پاش راگەیاندنی ئەنجامی تاقیکردنەوەکانی کۆتایی ساڵ، قوتابیانی پۆلی نوێی بنەڕەتی و دوانزەی ئامادەیی لە دەڤەری کرمیان بە گلەیین و هاوکات تووشی شۆک هاتوون لە ئەنجامی تاقیکردنەوەکان و هەندێکیشیان ناو نمرەکانیشیان بۆ نەگەڕاوەتەوە. برایەکم پۆلی شەشە لە کاتێکا لە ئەحیا زیندەزانی ئەو چاوەڕێ بوو کە سەرۆ هێشتای بۆ بێتەوە، خۆی هەفتا و چواری بواتەتەوە. هەندێک تەلەبە هەیە نمرەی تاکی بواتەتەوە، چۆنە بە نمرەی تاکی بۆ بێتەوە؟ ئەم فۆرمە سۆمایە ڕاستی پشتی تەلەبێشکان و یەک تەلەبە دەرەجێ خۆی بۆ لاتەتەوە، گشتی دەرەجەکان جیاوازە و ئەم چلوچوار و ئەمانەشە کردیان دە پەنجاگشتی زەرە تەلەبێ یەک دانەسوو تەلەبێ تێنی. کێشەکەمان ئەوەیە هەڵە زۆر لە دەرەجەکانە هەیە، زۆریش داوای لە حکومەدەینە و هەڵەیە لە چاکە. لە برۆ هەڵەکانمان زۆربەی دەرسەکانە هەمووی چاوەڕی ساتی کردووە لە شەست نەیکردووە دەسەرەوە. سەرپەرشتارێکی پەروەردەیی لە بەڕێوەبەرایەتی پەروەردەی کرمیان لەبارەی گرفتی قوتابیان و هاوکات کێشەی دانانی پرسیار، داواکاری و پێشنیاری هەیە بۆ وەزارەتی پەروەردەی حکوومەتی هەرێمی کوردستان. من لێرە داواکاریم لە حکوومەتی هەرێم هەیە لە وەزارەتی پەروەردە ئەوەیە کە هەر خوێندکارێک وەرەقی سۆمایەکەی خۆی ببینێت لە کۆپیکراوە بیانین بۆی بزانێت ئایا وەی ئەعترازاتش کەمتر بێت، وەی بزانێت ئایا تا چەند حەد پرسیارەکانی بەڕاستیان بە هەڵە جوابداوەتەوە بۆ دڵنیا بوون. هەروەها سەبارەت بە ئەوەی بە ئیجابیات بە سلبیاتی بۆ نمونە من لە تاکردنەوەی بیرکاری دوانزەی زانستی کەم کوڕی زۆرمان هەبووە، زۆر مەسەڵ جیاوازی هەبوو لە بین زاراوەی بادینی و زاراوەی سۆرانیە با بڵێین، پرسیارەکان لە شێوەی هەڵبژاردنە جیاواز هەبوو، لەگەڵ شێوازی هەڵبژاردن ئەوان لەگەڵ ئێمەیە فەرق و فروق هەبووە. هەروەها لە بین چاپی ئینگلیزیەکە لەگەڵ چاپی کوردیەکەی جیاوازی هەبووە، پرسیارمان هەبوو دوو هەڵبژاردنی وەکو یەکی تیا بووە بەڵام لە ئینگلیزیەکە جیاواز بوونە. یعنی ئەم کەم کوڕیانە هیوادارین وەزارەتی پەروەردە بتوانێت کۆنتڕۆڵی بکا بۆ جارێکی تر دووبارە نەبێتەوە. هەر وڵاتێک کە سیستەمی تاقیکردنەوەکانی گۆڕی کێشە و کەموکوڕی دەبێ و هاوکات قانجازیشی دەبێ، بەڵام وا دیارە لە هەرێمی کوردستان گۆڕینی سیستەمی تاقیکردنەوەکان کێشە و گرفتی زۆری بەدوای خۆیدا هێنا و قوتابیانیش بەشێکی زۆریان بۆ هۆیەوە ڕەنگی ساڵێکیان بەفیڕۆچوو. بڕیار محەممەد، کەناڵی ڕێگا، دەڤەری گرمیان.